من و ئێوەش هەموومان هەموو ساڵێک هەر کەسەمان تەمەنمان چەند ساڵە ئەوەندە جار بەپێی تەمەنمان هەموو ساڵێک بە تاریخی مردنمانا تێئەپەڕین. هەموو مانگێک بەو مانگەدا تێئەپەڕین کە تێیدا دەمرین. چونکە هەر کەسێک لە ئێمە دیاری کراوە ساڵی ئەوەندە دەمرێت. دوای ساڵەکە لە فڵان مانگ، لە فڵان ڕۆژ، لە فڵان شەو، لە فڵان دەقیقە ئەو ئینسانە وەفات دەکات. کەواتە هەموو ساڵێک. ئێمە بە تاریخی مردنی خۆمانا تێئەپەڕین، چونکە یەکێک لەو ڕۆژانە لەو 365 ڕۆژە ڕۆژێک ڕۆژی مردنی ئێمەیە. ساڵێک لەو ساڵانە بێگومان کۆتایی بە ژیانمان دێت. کەواتە ئاگادار بین، چونکە هەر کەسێک لە ئێمە ساڵێکمان هەیە، مانگێکمان هەیە، ڕۆژێکمان هەیە، شەوێکمان هەیە، سەعاتێکمان هەیە، دەقەیەکمان هەیە، دەبێ لەو دەقەدا بمرین. خەڵکی وا هەبوو پارەکە 2024 لە ژیانا بوو بەو مانگا تێپەڕی بۆ نمونە مانگی پێنج بوو زیندوو بوو بەڵام مانگی پێنجی 2025 وەفاتی کرد وەکو نمونەیەک. کەواتە ئێمە تێ ئەپەڕین ساڵانە بە تاریخی وەفاتی خۆمانە، بە تاریخی مردنی خۆماندا، چونکە خوای گەورە دەفەرمێ ولن یؤخر الله نفسا اذا جاء اجلها. کاتێک کە ئینسان کاتی مردنی هات، خوای گەورە یەک چرکەیەک ئەو مردنەی پێش ناخا و پاشی ناخات، تاخیر نابێ بە هیچ جۆرێ. کەواتە ئاگادار بە لەم ڕۆژانەی کە دێت و دەڕوات، لەو مانگ و هەفتانەی کە دێت و دەڕوات، ڕۆژێک لەو ڕۆژانە ڕۆژی وەفاتی ئێمەیە، فڵان مانگ فڵان ڕۆژ. خوا ڕەحمی کردووە ئێمە نازانین چی ڕۆژێک دەمرین. ئەگەر بیانتوایە فڵان کەسە دووشەمە دەمری، بۆ نمونە دووشەمە، ئیتر تۆ هەموو یەکشەم و شەمەیە ژیانە دەبۆ دۆزەخ تەواو. بەڵام ڕۆژێک دێت یا جومعەیە یا شەمەیە یا یەکشەمە یا دووشەمە یا سێشەمە یا چوارشەمە یا پێنجشەمە تۆ دەمریت، مەجالی تیا نییە. کەواتە هەموو کاتێ ئێمە بە ڕۆژی بە ساڵ و بە مانگی وەفاتی خۆمانە تێپەڕین، بەڵام گرنگ ئەوەیە دەرزی لێوەرگرین. گرنگ ئەوەیە بزانین ڕۆژێک دێت سەرەمان دێ. ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوا لێ بێت دەیفەرموو هەموو ڕۆژێک دەڵێن فڵان کەس مرد و فڵان کەس مرد، بەڵام دڵنیا بە ڕۆژێکیش دەڵێن عومەری کوڕی خەتاب مرد، ڕەزای خوا لێ مرد یا نەمرد. بەخوا هەموومان ڕۆژێک دێ سەرەمان دێت. کەواتە پێویستە خۆمانی بۆ ئامادەکەین. خۆشەویستی خوا صلی الله علیه وسلم دەفەرمێ لە هەموو کەسی عاقڵتر و ژیرتر کێیە؟ ئەفەرمێ ئەو کەسانەیە اکثرهم للموت ذکرا واحسنهم لما بعده استعدادا اولئک الاکیاس. ئەو کەسانەی کە زۆر بیری مردن دەکەنەوە، دەیەوێ حەرام بکا، دەیەوێ زینا بکا، دەیەوێ خەڵک بکوژێ، دەیەوێ زوڵم بکا، دەیەوێ غەش بکا، حەرام بخوا، بەڵام بیری مردنی دەکەوێتەوە نایکات. و ئەو کەسانەی کە خۆیان جوان ئامادە ئەکەن بۆ مردن، بۆ دوای مردن، اولئک الاکیاس، ئەوانە عاقڵ و ژیرن. پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله علیه وسلم کەواتە هەتا زیاتر لە مردن بترسی، لە دوای مردن بترسی، مەبەستمان مردن دوای مردنە، ئەوە ئینسان زیاتر عاقڵ و ژیرترە. حتا ئینسانیش گوێ بە قەبر و قیامەت نەدا، زیاتر حاشا لەو ڕووی بەڕێزتان کەم عاقڵترە. کەواتە ئاگاداری ئەو خاڵە بین، ڕۆژێک دێت لەو ڕۆژانی ساڵدا کە ئێمە هەموو کاتێ تیا تێ ئەپەڕین، ڕۆژێک دێت ڕۆژی مردنی ئێمە دەبێت. گرنگ ئەوەی خۆمان ئامادەکەین.